لە مەملەکەتی هیواوە هاتوویت و ئاسمانێک ئەستێرەی بەختەوەریت بە دیاری هێناوە. ویستت هۆنراوە ناسکەکانی دڵی یەکە بە یەکەمان بکەیتە دیوانێکی پەپولەیی و وانەی مۆسیقای بەختەوەری مناڵانی ئەم وڵاتەی پێبڕازێنیتەوە. لە شەقەی باڵتدا کۆشکی ترس و دڵەڕاو کێ دەستکردەکانت ڕووخاند و خەرمانێک بڕی ڕەنج و فێربوونت کۆ کردەوە. کوردستانت کردە بەسەرهاتی ئەویندارانێک کە شەو و ڕۆژ ژیانیان خستە سەر یەک بۆ ڕەزامەندی نان و ئاوەدانی و تۆش لە هەمووان ئەویندارتر جێژوانی نان بۆ هەژاران و نەفرەت بۆ دێوەزمەکانت ساز کرد. ئێستا لە لامانی کەچی باڵای ئامۆژگاریت و یادەکانت خۆ لە باڵای بەرزترین درەختەکانی کوردستان دەدات. ئەلبۆمی یادت هەگبەیەکە پڕ لە ڕنگاڵەی بەرزترین هیواکانی مرۆڤ و لە مەزرایەکی سووتێنراودا تووی ئاشتی و ئاوەدانی دەچێنێت. بەڕێزان بەشداربووانی خۆشەویست، دۆستان، هاوڕێیان، یارانی تاراوگە و غوربەت، هاو دەردان و هاو خەمانی بەڕێز، وێڕای سلااوێکی گەرم پڕ بەدڵ بە خێراتنتانەکەین بۆ بەشداریتان لەم کۆڕەماتەمینیەدا. ئەمڕۆ لێرە کۆبووینەتەوە تا ڕێز بگرین لە مرۆڤێکی ئارام، هونەرمەند، خاکی و خاکی پۆش. ئەو مرۆڤەی کاتێک دەنگی ئازادی لە شەقامەکانی کوردستانە بیسترا و ئاڵای سوور و یەکسانی بوونە هێما و دروشمی هەموو نیگایەک بوون، ئەو کاتەی کە شار و گوند و شی و دۆڵی کوردستان پڕ بوو لە کچ و کوڕی باوەڕ بەخۆ و پەیمانی خۆنەویستیاندا لە پێناو ئازادی و یەکسانیدا گیانی خۆیان فیدا بکەن. ئەو سەردەمەی کە گڕی سووری ئاگری شۆڕش هەڵگیرسا بوو، دەستە دەستە کچان و کوڕانی ئازا و گیان لەسەردەست پەیوەست بە کاروانی شۆڕش ئەبوون. تۆ باڵا کردووی ئەو شۆڕشە بووی کە شان بە شانی شۆڕەسوارانی تاڵە سوار هاتبووی ڕچەی نەکبەتی و نەهامەتی بشکێنی و باری کەڕێیەک بۆ شەوگاری حەسانەوە بە دیاری بهێنیت. بەداخ و کەسەرەیەکی گرانەوە بەرەبەیانی ڕۆژی هەفتەی مانگی یوونی 2021 دڵە گەورە و مێهرەبانەکەی هاوڕێ جەلیل عەلیپور لە لێدان کەوت و بۆ هەمیشە ماڵاوایی لێکردین. هاوڕێ جەلیل ئینسانێکی جەسوور، ئازا، خۆشەویست و تێگەیشتوو بوو کە بە درێژایی ساڵانێکی زۆر ژیانی لە خزمەت ڕێبازێکدا سەرف کردبوو. ڕووخۆشی، مەتانەت و لە خۆبردووی هاوڕێ جەلیل تەنیا چەند خەسڵەتێکن لەو خەسڵەتە بەرزانەی کە هەمووی لە بیر و هزری هاوڕێیانیدا ئەمێنێتەوە. هاوڕێم، تەرمی بێگیان، بێدەنگ و ئارامت هەمومانی تاساند و کەلێنێکی گەورەت لە دڵ و ماڵی ڕوقیە و ڕێژوان و ڕۆژیاردا کردەوە و لە دەستدانت خەسارێکی گەورە بوو بۆ کۆمەڵە و پشتی برا و هاوڕێیانت چۆڵ کرد. پێشتریش مەرگی هاوڕێکانمان بینی بوو، بەڵام ناشتنی تەرمی تۆ ئەمڕۆ لە تاراوگە و لەم غوربەتەدا و بە دوور لە نیشتمان لەسەر دڵی یەکە بە یەکەمان قورسایی یەکات و بۆ هەمیشە ناو یادت بە زیندویی لە دڵمان ئەمێنێتەوە. بە دڵێکی خەمگینەوە ماڵاواییت لێ یەکەین و تاجە گوڵینەی ڕێز و وەفا پێشکەش بە تەرمی پیرۆزت ئەکەین و بەڵێنت پێ ئەدەین درێژەدەری ڕێگای پڕ لە شانازیت بین. ئێستاش ڕێوڕەسمەکە بە سرودی ڕەسمی کۆمەڵا سرودی بانگەواز دەست پێ دەکات.
بۆ ڕێزگرتن لە یادی هەموو شەهیدانی کورد و کوردستان و هاوڕێی خۆشەویستی لە دەستچوومان هاوڕێ جەلیل عەلیپور دەقەیەک بە بێدەنگی ڕادەوەستین. ناو یادیان بەرز و بەڕێز بێت. کورتەیەک لە ژیاننامەی هاوڕێ جەلیل عەلیپور. هاوڕێ جەلیل عەلیپور ساڵی 1970 زاینی لە ئاوایی تەپەڕاش نزیک شاری سەرپێڵی زەهاو سەر بە پارێزگای کرماشان لەدایک دەبێت. هەر لەو گوندەی خۆیان تا پۆلیسەی سەرەتایی دەخوێنێت و پاشان لە تەمەنی 10 ساڵیدا لە کاتی دەستپێکردنی شەڕی ماڵوێرانکەر و کۆنەپەرستانەی ئێران و عێراق کە هاوڕێ جەلیل و بنەماڵەکەی لەو ناوچە سنووریانە دەژیان بەهۆی هێرشی درەندانە و بێبەزەیانەی هەردوو لە ناوچەکەیان دەکەوێتە بەر هێرش و وێڕای سەدان و هەزاران بنەماڵەی دیکە لە ساڵی 1980 بە ناچاری ئاوارەی کوردستانی باشوور دەبن. بۆ ماوەی 2 ساڵ لە کەمپێکی پەنابەری بە ناوی کەمپی سەنگەر کە دەکەوێتە نزیک شاری کەلار لە کوردستانی باشوور نیشتەجێ دەکرێن. پاشان لە ساڵی 1982 لەگەڵ هەزاران بنەماڵەی ئاوارەی دیکە لە کەمپی سەنگەر و باقی کەمپەکانی دیکە وەکو کەمپی قوڕەت و دەستکەرە باریکە و عەربەت کە ئامادە نەبوون چەک بۆ ڕژیمی بەعس هەڵبگرن و هاوکاریان بکەن بە ناچاری و زۆرەملی لەلایەن ڕژیمی بەعسەوە دەگوازرێنەوە بۆ کەمپی ئەلتاشی ڕۆمادیە و دیسان لە شوێنێکی دیکە بە بنەماڵەوە ئاوارە دەبنەوە. هاوڕێ جەلیل درێژەی خوێندنی خۆی لەم کەمپانە دەست پێ دەکاتەوە و هەر لە منداڵیەوە حەز و خولیای نیگارکێشان بووە و لە هەمان کاتیشدا کەسێکی خاوەن بەهرە بووە. پاش تێپەڕکردنی خولێکی نیگارکێشان فێری ئەم هونەرە دەبێت و دواتر دەبێتە مامۆستای نیگارکێشان و بەدەیان منداڵی ئەو کەمپە بەبێ بەرامبەر و خۆبەخشانە فێری ئەم هونەرە دەکات. هەر لەو بوارەشدا بۆ ماوەیەک دەبێتە ئەندامی کومیتەی نیگارکێشانی کەمپی ئەلتاش. هاوڕێ جەلیل دواتر لە بواری پزیشکی چەندین خولی تایبەتی فێرکردن و بارهێنانی پزیشکیاری کە لەلایەن یوئینەوە دانرابوو بەشداری دەکات و سەرکەوتوانە دەتوانێت بڕوانامەی باوەڕپێکرا و لەلایەن ئەم ڕێکخراوە نێودەوڵەتیەوە وەربگرێت. هاوڕێ جەلیل لە چەندین ڕێکخراوی پیشەیی و جەماوەری کاری کردووە و خزمەتی بە دانیشتوانی ئاوارەی ئەو کەمپە کردووە. بۆ نمونە لە کومیتەی نگارکێشان، کومیتەی پزیشکی و چەندین کومیتەی دیکە هەبووە کێشایانی باسە ئەم کومیتانە دەیان و سەدان ئەندامی بووە. دەستپێکی قۆناغی کاری سیاسی هاوڕێ جەلیل. هاوڕێ جەلیل عەلیپور ساڵی 1993 زاینی پەیوەندی بە کومیتەی لایەنگرانی کۆمەڵا لە کەمپی ئەلتاش دەکات و دەبێتە هەڵسوڕا و لایەنگری کۆمەڵا. لە نێوان ساڵەکانی 93 تا 96 کە دێتە نێوڕیزی هەڵسوڕاوانی کۆمەڵا بۆ چەندین دەورا وەکو ئەندامی کومیتەی لایەنگرانی کۆمەڵا لە کەمپی ئەلتاش هەڵدەبژێردرێت و بۆ ماوەیەکیش بەرپرسی کتێبخانەی کۆمەڵی پێدەستپێردرێت. هاوڕێ جەلیل لە ساڵی 1996 کەمپی ئەلتاش وەکو شوێنی مانەوە و نیشتەجێبوون بۆ هەمیشە بەجێ دێڵێت و دەگەڕێتەوە بۆ ئوردوگای ناوەندی کۆمەڵا لە زرگوێز و پاش تێپەڕکردنی دەورەی سیاسی نظامی فێرگەی پێشمەرگایەتی کۆمەڵا بە فەرمی وەکو پێشمەرگە و چالاکی سیاسی درێژە بە خەباتی سیاسی خۆی ئەدات و دواتر دەبێتە ئەندامی کۆمەڵا. هاوڕێ جەلیل ساڵی 2001 ژیانی هاوسەری لەگەڵ هاوڕێ ڕوقیە پێک دێنێت و لەو ماوەیەدا کە پێکەوە بوون دەبنە خاوەنی 2 منداڵ بە ناوەکانی ڕێژوان و ڕۆژیار. پاشان لە کاتی هاتنە گۆڕی پرسی پرۆژەی ساغکردنەوەی کۆمەڵە و ئەو باسە سیاسی و تەشکیلاتیانەی ئەو سەردەمەی نێو حیزبی کۆمونیستی ئێران هاوڕێ جەلیل بە بێڕاڕایی و جەسوورانە خۆی ساغ دەکاتەوە و هەڵوێستی شیاو دەگرێت و دەبێتە یەکێک لە کادرە چالاکەکانی ئەم پرسە و سەرنجام لە ساڵی 2000 زاینی پاش جیابوونەوەی کۆمەڵا لە حیزبی کۆمونیستی ئێران وێڕای هاوڕێیانی دیکە وەکو کادرێکی دڵسۆز و وەفادار و هەڵسوڕا و وێڕای هاوڕێیان لە ژێر ناوی کۆمەڵەی شۆڕژگێڕی زەحمەت کێشانی کوردستانی ئێران درێژە بە خەباتی سیاسی و حیزبی خۆی ئەدات.
هاوڕێ جەلیل عەلیپور لە ماوەی تەمەنی پڕ لە شانازی پێشمەرگایەتی چەندین پلە و قۆناغی حیزبی و تەشکیلاتی سەرکەوتوانە تێپەڕ کردووە. لە هەمان کاتیشدا بەهۆی لێزانین و شارەزایی لە کارە پیشەیەکانی خۆی وەکو بواری کاری ڕاگەیاندن، بەشی فەنی و گرافیک، کاری پزیشکی و لە ئورگانەکانی کۆمەڵا دڵسۆزانە خزمەتی کردووە و لەم بوارانەشدا بەرپرسایەتیەکی زۆری لە ئەستۆ بووە. لە نێوان کۆنگرەی 12 بۆ 13 کۆمەڵا وەکو ئەندامی جێگری کومیتەی ناوەندی هەڵدەبژێردرێت و لەو ماوەیەدا لە ئورگانەکانی سکرتاریەتی گشتی کۆمەڵە و کاناڵی تلڤیزیۆنی ڕۆژهەڵات تیڤی بەرپرسایەتی هەبووە. هاوڕێ جەلیل لە ساڵی 2011 زاینی دەچێتە دەرەوەی وڵات و پاش چەندین ساڵ ژیانی سەخت و ئاوارەیی دووری لە هاوسەر و منداڵەکانی سەرنجام لە وڵاتی ئەڵمان مافی پەنابەری وەردەگرێت و پاش 4 ساڵ دابڕان لە بنەماڵەی سەر لە نوێ بە یەک پەیوەست دەبنەوە و لە شاری لێڤەرکوزنی ئەڵمان نیشتەجێ دەبن و درێژە با ژیانی ئاسایی خۆیان دەدەن. هاوڕێ جەلیل لەو ماوەیەشدا کە لە دەرەوەی وڵات دەبێت و وەکو کادرێکی چالا و هەڵسوراوی کۆمەڵا لە ڕێگای کومیتەی ئاڵمان و کومیتەی دەرەوەی وڵاتی کۆمەڵا درێژە بە خەباتی سیاسی و کاری تەشکیلاتی و حیزبی خۆی ئەدات و هاوکاری و یارمەتی ئەو کومیتە تەشکیلاتیانەی کۆمەڵە دەدات. زۆر بەداخەوە هاوڕێ جەلیل عەلیپور ڕۆژی پێنجشەممە ڕێکەوتی حەڤەی 6 ساڵی 2021 لە تەمەنی 51 ساڵیدا لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری لێڤەرکوزن وڵاتی ئەڵمان بەهۆی نەخۆشیەکی چاوەڕوان نەکرا و کتوپڕەوە دڵە گەورە و مێهرەبانەکەی لە لێدانەکەوێت و بۆ هەمیشە ماڵاوایی لە هاوسەر و منداڵەکانی و بنەماڵە و کۆڕی هاوڕێ و هاوسەنگەرانی دەکات و مەرگی ناوادە و لە ناکاوی هاوڕێ جەلیل هەموو هاوڕێیان و هاوسەنگەرانی دڵنگەران و خەمبارەکات. هاوڕێ جەلیل عەلیپور چە ئەو کاتانە کە لە کەمپی ئەلتاژیاوە و لایەنگر و هەڵسوراوی کۆمەڵە بووە و چە ئەو کاتانەی کە لە نێو ڕیزەکانی کۆمەڵە وەکو پێشمەرگە و کادر و پاشان وەکو ئەندامی ڕێبەری کۆمەڵە کاری کردووە، بەرپرسایەتی زۆری لە ئاستە جۆرا و جۆرەکان هەبووە و بەهۆی دڵسۆزی و خاکیبوون و هەڵسوکەوتی کۆمەڵەی یانە لەگەڵ هاوڕێ و هاوسەنگەر و دەوروبەریەکانی توانیویەتی ببێتە کەسێکی خۆشەویست و متمانە پێکرا و جێگای ڕێز بوو بۆ هەمووان. تا بڵێ کەسایەتیەکی تێکۆشەر و لەخۆبردوو بوو. لە هەمان کاتیشدا ڕاشکا و سەرێح و ڕاستگوو بوو. مرۆڤێکی هێمن و ئارام و لەسەرخۆ و قسە خۆش بوو. زیاتر بەم خەسڵەتانە ناسراو بوو. هەر ئەم تایبەتمەندیانە بوو کە هاوڕێ جەلیلی کردبووە خۆشەویستی لە بیر نەکراوی هەموو کۆمەڵە. ناو یادی هاوڕێ جەلیل عەلیپور بۆ هەمیشە لە دڵماندایە، یادی بەرز و ڕێگای پڕێبوار. لەم بەشەدا هاوڕێ خالد عەلیپور براگەورەی هاوڕێ جەلیل عەلیپور وتەیەکمان پێشکەش دەکات. تکایە فەرموو کاک خالد. میوانە خۆشەویستەکان، هاوڕێیان، دۆستان، خزمان، ئێوە هاتوون بۆ پرسەی سەرخۆشی و ناشتنی تەرمی جەلیل لە ڕێگای دوور و نزیکەوە هاتوون و لە وڵاتانی ئۆروپا کە زەحمەتان کێشەوە هاتوون بۆ مەراسم. ڕاستیەکەی ئەگەر ئەو هاودەردی و هاوخەمی و خەمبەشکردنەی ئێوە نەبوایە بۆ ئێمە کە لە وڵاتی دەرەوەین و لێرە ئاوارەین بەڕاستی خەمێکی گەورە بوو و بەتەنیا بۆ ئێمە تەحمل نەدەکرا. ئێوە لێرە هاتوون ڕێز دەگرین لە پێشمەرگەیەک لە کادرێکی کۆمەڵە و لە کەسێک کە لە سەختی و لە ژیانێکی ئاوارەگی ژیاوە تەواوی تەمەنی بڵێم ئەگەر ممکنە زیاتر لە 42 ساڵ هەر ئاوارە بووین و لە وڵاتانی دوور لە وەتەنی خۆمان بووین و دوور لە وڵاتی خۆمان بووین. من لێراوە هاتووم لەلایەن خانوادەی خۆمانەوە لەلایەن خانوادەی خانمی ڕوقەیە عەبدوڵڵا سپاسان بکەین و هەروەها سپاسی ئەو خەڵکانەکەن کە لە شاری کرماشان و لە ئێران بەشداری پرسە و سەرخۆشی جەلیل بوون و خەڵکێکی زۆر زۆر بەدەمی خانوادەی ئێمە ڕۆیشتون لەوێ پرسە و ماتەمیان گێڕاوە. هەروەها زۆر زۆر سپاسی
خەڵکی کوردستانی عێراق خزمان و برایەن کە لەوێژ دووبارە تەعزیان بۆ جەلیل داناوە و خەڵگاتون و بەشداری تەعزیە و ماتەمینی جەلیل بوون. هەروەها زۆر سپاسی هاوڕێیانی زرگوێزەڵە کۆمەڵەی شۆڕژگەر کە جەلیل ئەندامی کۆمەڵە بوو و ڕەفیقی نزیکی هەمویان بوو و لەگەڵ ئەوان خەریکی کار بوو و چالاکی لەو حیزبا بوو ئەوانیش تەعزیەکی شیاو و تەعزیەکی باشیان بەڕێوە برد و ڕێزیان لە جەلیلنا. ئێمە زۆر دەزانین زۆر لە ڕەفیقەکانی ئێمە و کەسوی ئێمە و خزمی ئێمە لە ئەوروپان بەداخەوە بە وەعزیەتی کۆرۆناوە بەهۆی ئەم وەعزیەتەوە کە ئێستا هەیە نەیانتوانیوە بەشدار بن، بەڵام زۆر تەلەفۆنیان کردووە و زەحمەتیان کێشاوە پۆل ڕۆیشتون بەتایبەت ڕەفیقەکانی سوید ڕۆیشتون لە ماڵی یەک کۆبوونەتەوە 5 و 6 کە ئەوانە پێشمەرگەی کۆنی کۆمەڵە بوون و ڕەفیقی جەلیل بوون لەوێ بۆ خۆیان دانیشتون و لە دەوریە کۆبوونەتەوە و یادیان لە جەلیل کردووە. هەروەها زۆر سپاس بۆ ڕەفیقەکانی وڵاتی بریتانیا کە بەداخەوە ئێستا وەعزیەتی بریتانیا ئاوایانەیان توانی بەشداری لەگەڵ ئێوە و جەنابتان بەشداری ئەم مەراسمە بن. ئەوانی ژەروەها تەعزیان گێڕاوە و ڕۆیشتون سەردانی ماڵی فوادی کوڕی منیان کردووە و بەشداری خەمەکانی فواد و منەماڵی ئێمە بن. من بەڕاستی وشەیەکم نییە بێجگال لە سپاس و پێزانینی ئەم هاوڕێیانە کە بەشی زۆریان هاوڕێ و هاوسەنگەری ئێمە و جەلیلن و هاتنتان بۆ ئێرە بەو وەعزیەتی کۆرۆنا و ئەم نەخۆشیە کە ئێستا بەڵاو بۆتەوە کە مەترسی خۆی هەیە، بەڵام سەرڕای ئێوە لوتفتان کرۆ زەحمەتان کێشەوە هاتون بۆ ئێرە. ئێمە بەڕاستی بێجگال لە سپاس و قەدردانی شتێک تیرمان نییە بڵێن. من چون پێم خۆشە یەک و دوو جملە بڵێم. من لە جەلیل 2 ساڵ گەورەترم، بەڵام بەڕاستی جەلیل لە بنەماڵی ئێمە کاراکتەرێکی تایبەت بوو و دەیتوانی بە تەمەنێکی کەمەوە بە عەقڵێکی گەورەوە زۆر لە گرفتێک کە لە نێو بنەماڵی ئێمە یا شتێک ڕووی بداوە بە سەبر و حوسڵەوە بە قسەی خۆی و بەڕوو پێکەنین و قسەی خۆش چارەسەری هەموو کێشێکێ کرد و ئێمە خزمەکانمان حتا خەڵکێک تەمەنی لە جەلیل گەورەتر بوو پرسوڕان پێ کرد. جەلیل ژیانی جەلیل کە ئەو ژیان نامە خوێنرایەوە، من لەو ژیان نامە زیاتر شتێکی تایبەتم نییە و نامێ زۆر کاتی ئێوە بگرم. جارێتر پڕ بەدڵ زۆر سپاس، زۆر مەمنونین. هیوادارم ئێمە بتوانین لە خۆشی و شادی منداڵی ئێوە و کەسوکاری ئێوە بەشدار بین و زۆر سپاسدانەکەم جارێکی تر. ئێستاش هاوڕێ جەمشید ئاریانە، هاوڕێ نزیکی هاوڕێ جەلیل عەلیپور سرودێکمان پێشکەش دەکات. تکایە فەرموو. تۆ بێهانا بووی ڕەنجاڕۆ ئەی کۆرپەیسا وەی دڵم بەسۆ دڵم بەسۆ بۆ ئاماتی کۆرپەم ئادی ئەی بۆ زەردی وەگەڵای پایی بۆ ئاماتی کۆرپەم ئادی
هەی بۆ زەردی وەک گەڵای پایی پێت وایە هەڵ نایە هەرگیز خۆری ڕزگاریمان ئازیزەی ئازیز پێت وایە هەڵ نایە هەرگیز خۆری ڕزگاریمان ئازیزەی ئازیز کورپەم زادەی عیشق و ئاوین هەی ئێمەش وەک بابت ناسراوین کورپەم زادەی ڕەنج و ئاوین هەی ئێمەش وەک بابت ناسراوین ئێمەش ڕێبواری ڕێی ئاوین هێندەی نەماوە سەرکەوین سەرکەوین ئێمەش ڕێبواری ڕێی ئاوین هێندەی نەماوە سەرکەوین سەرکەوین پەلکیداری شادی گەشتین ئێوە هەرگیز نامرن نامرێت ئاگر هەواڵان ئێوە کەوفەی ئاگرن نامرێ ئاگر هەواڵان ئێوە کەوفەی ئاگرن تۆ بەهێزی نامری مردن لە ئاستا کۆی لەیان تۆ بەهێزی نامری مردن لە ئاستا کۆی لەیان چونکو گیانی تۆ دروشمە بانگەوازە ڕێگەیان چونکو گیانی تۆ دروشمە بانگەوازە ڕێگەیان تۆ کەسێکی بۆ مرۆڤی ئەم زەمینە وەک برا تۆ کەسێکی بۆ مرۆڤی ئەم زەمینە وەک برا وەک فرۆسەی بۆ هەژاران خەونی داهاتووی چرا وەک فرۆسەی بۆ هەژاران خەونی داهاتووی چرا تۆ کەسێکی وەک ئەوانەی بێگومانم نامرن تۆ کەسێکی وەک ئەوانەی بێگومانم نامرن چونکو خوانووی وانەکانێ چاوەیەکی ئاگرن چونکو خوانووی وانەکانێ چاوەیەکی ئاگرن پەلکیداری شادی گەشتین ئێوە هەرگیز نامرن نامرێت ئاگر هەواڵان ئێوە کەوفەی ئاگرن هاوڕێم بە دڵێکی خەمگینەوە ماڵاواییت لێەکەین و تاجە گوڵینەی ڕێز و وەفا پێشکەش بە تەرمی پیرۆز دەکەین و بەڵێنت پێ ئەدەین درێژەدەری ڕێگای پڕ لە شانازیت بین. ئازیزان ئێستاش بەرەو دوا منزڵگەی هاوڕێ جەلیل ئەلیپور بەڕێ دەکەوین. ئازیزان داواتان لێ یەکەم بە فاصلەوە لە پشتسەری بنەماڵەکە بەڕێ بکەون. زۆر سپاس. بێوەڵاتی هەموو کوردان غەریبی نێو غەریبستان
زڵم و زۆری هەموو جیهان غەریب مەرگی لە هەندەران ئەم خاتە بیر تۆ جەلیلیان هێڵی کۆچی باڵندەکان وێنەی سپی نێو هەورەکان ئەستێرەی سووری ئاسمان دەنگی دڵۆپی نێو باران سۆز و ئاواز قەرەچەکان هۆرەی هەتا و هۆزی گۆران سیا چەمانەی کێوەکان شڕوشێتی گۆرانیەکان پێکەنینی منداڵەکان مهرەبانی شینی ئاسمان ڕەنگی هەموو نەقاشەکان نەرمونیانی گوڵدانەکان ئەم خاتە بیر تۆ جەلیلیان من بێزارم لە یادەکان بریا تۆ بایت لە جیاتی وان تۆ بیت و قسە خۆشەکان تۆ بیت و شەو تەنیاییەکان زۆر بیرت ئەەکەم جەلیلیان بۆ دوجارە بێماڵەوە بەجێت دێڵم ئەزیزەکەم چونکە گۆڵی بەهارینێ لە نێو پاییزدا دارەخەم بۆ دوجارە بێماڵەوە بەجێت دێڵم ئەزیزەکەم چونکە گۆڵی بەهارینێ لە نێو پاییزدا دارەخەم ئەڕۆم جانە ئەڕۆم جانە یادت دەکەم لە دوورەوە ئەزانی بۆ سەنگارەکەم زۆر خۆشەوێ ئەوی شتێکەڵ بووە بە تۆ سەنگارەکەم زۆر خۆشەوێ ئەوی شتێکەڵ بووە بە تۆ بۆ دوجارە بێماڵەوە بەجێت دێڵم ئەزیزەکەم چونکە گۆڵی بەهارینێ لە نێو پاییزدا دارەخەم ئەڕۆم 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 گیانە من پێش مەرگەم هێزی تاریکی ڕاوەکەم گزنگی خۆری ڕزگاری لەدەم کەلاوە دارەخەم گزنگی خۆری ڕزگاری لەدەم کەلاوە دارەخەم ئەڕۆم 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 ئەڕۆم
سەخر ساران کوان دڵپەرستی گوڵپەرستی سەوزە جاران کوان ئەو دڵانەی کە هێلانەی عشق شیرین بوون ئەو گوڵانەی کە پەیمانەی دەرج خوێنین بوون ئەو دڵانەی کە هێلانەی عشق شیرین بوون ئەو گوڵانەی کە پەیمانەی دەرج خوێنین بوون وەفاداران یاری جاران یادگاری زوو یادگاری زوو یاری جاران یاری جاران یاری جاران کوان عاشقانی نێوتەلان و سەخر ساران کوان دڵپەرستی گوڵپەرستی سەوزە زاران کوان عاشقانی نێوتەلان و سەخر ساران کوان گوڵپەرستی دڵپەرستی سەوزە زاران کوان وفاداران یاری جاران یادگاری زوو یادگاری زوو لە دووریێوە هەواڵە نەورم تێبەر بوو لە دووریێوە هەواڵە نەورم تێبەر بوو ئەو دڵانەی کە هێلانەی عشق شیرین بوون ئەو گوڵانەی کە پەیمانەی زەرجی خوێنین بوون وای لە ڕاو وای لە چاو وای لە داوی من شەو نەخوونی و بیرەواری واڵ و زاوی من وای لە داو وای لە ڕاو وای لە چاوی من شەو نەخوونی و بیرەواری واڵ و زاوی من وفاداران یاری جاران یادگاری زوو یادگاری زوو لە دووریێوە هەواڵە نەورم تێبەر بوو
Thank